تاسفان لێستا داتوان بڵم سێنە خوشخانە لە شاری سلێمانی تایبەت کراوە بۆ ئەم حاڵەتە ئەگەر هاتوو خۆیان نەخواستە ژمارەکان زیادی کرد ئەو نەخۆشخانانی تریش هەموو ئامادەن لە ڕووی پێداویستی پزیشکی و هەروەها لە ڕووی سەرچاوی مرۆڤیشۆ کە خۆی لە کارمەند و پزیشکا دەگرێتەوانێ بەڵام لە هەمووی گرنگتر ئەوەی کە گرنگە بۆ ئێمە پابەندبوونی خەڵکە بە ڕێنمایەکانەوە چکۆی ئەوە خۆتان دەزانن ئەرکی سەرشانی ئێمە وەکو لایەنی تەندروستی دابینکردنی شوێن و هەروەها پێداویستی پزیشکی و سەرچاوی مرۆییەوە ئەوەی ئێمە کردوومانە ناڵین تەواوە یاخۆت ئەگەر هاتوو حەجمی نەخۆشیەکە زۆر بوو ئەتوانین کۆنتڕۆڵی کەین ئەوەی ئێمە کردوومانە لە ڕووی زانستیەوە لە ئاستێکی زۆر باشدایە و لە ئاستی ستانداردی جیهانیە بەڵام ئەگەر بێت و حەجمی نەخۆشیەکە لە حەجمی خۆی زۆر زیاتر بێت بەڕاستی کۆنتڕۆڵکردنی بارگرانی دەبێت هەم لەسەر کەرتی تەندروستی هەم لەسەر حکومەتی هەرێمی کوردستان بۆیە ئێمە تەنها داواکاریمان لە هاوڵاتیانی شاری سلێمانی و هەرێمی کوردستان ئەوەیە هەتا دەتوانن لە ماڵەکانی خۆیان نێنە دەرەوە و هەروەها دوور بکەونەوە لە قەرەباڵغی تەنانەت لە ماڵەکانی خۆشیانە ئێمە پێشترتمان هەفتەی هەستیار بوو ئەوە چەند حاڵەتێکە بوو پاشانتمان ئەم دوو هەفتەی یەکلایی کەرەوێ بۆیە گرنگە بە تایبەتی ئەم هەفتەی کە ئێستا ئێمە یەینە ناوی هەفتەی نوێ دەست پێدەکات گرنگە خەڵک تەواو پابند بێ خەڵک دوور بکەوێتەوە لە قەرەباڵغی چونکە حاڵەتەکە بوونی هەیە و ئەگەر بێت و ژمارەی ئەم حاڵەتانە زۆر بێ و خەڵک پابەند نەبێ بەڕاستی کۆنتڕۆڵکردنی ڤایرۆسەکە ئەستەمە و قورسە لەسەرمان ئێمە خۆتان زان 19 حاڵەتمانیان لە شاری سلێمانی کە دانەیەکیان چاک بۆتە و دانەیەکیشیان بەداخەوە گیانی لەدەستدا چونکە باری تەندروستی پێشتریش ناجێگیر بوو و ئەو 7 حاڵەتی تریش هەموو وەزعیان باشە تەنها یەک حاڵەت نەبێ ئەوەی دوێنێ لە سەرەتادا چەند نیشانێکی و نیشانەکانی نیشانێکی قورس نەبوون خۆشبەختانەویش ئێستا باری تەندروستی جێگیرە و ئێمە مەزەنەی ژمارەکان چی شتەکە بە پێی داتا و توێژینەوە بە پێی ڕێژەیە کە وەری دەگرین بەڵێ ئێمە تەسەور دەکەین ئێستا دایان و سەدان حاڵەتی توش بوو هەبن لە شاری سلێمانی بەڵام ئێمە ئەگەر بێت و پابەندین بە ڕێنمایەکان قەرەباڵغی دروست نەکەین ئەم ژمارەیە زیاد ناکات و ئێمە دەتوانین کۆنتڕۆڵی ئەم ژمارەیە بکەین.